دوای بەدووە داچوونی کەناڵی کەرکووک لە بارەی کێشەی کەمی ڕێژەی مامۆستایانی کوردی زانکۆکە و زۆری خوێندکارانی کورد کە دەرچووی خوێندنی کوردین و کێشەی تاقیکردنەوەیان بە زمانی عەرەبی سەرۆکایەتی زانکۆی کەرکووک ژمارەیەک مامۆستا و پسپۆڕی کوردی بۆ زانکۆکە دامەزراند. بەشێک لەو مامۆستایانەش تازە دامەزراون یا خود لە زانکۆکانی هەرێمە و گەڕاونەتەوە زانکۆکە. سوپاسی کەناڵی کەرکووک دەکەن لە پای خەمخۆری و هەوڵەکانی بۆ چارەسەرکردنی کێشەکانی کەرکووک و کەرکووکیەکان. لە بەدووەدا چوونێکی ساڵی ڕابردووی کەناڵی ئاسمانی کەرکووک سەبارەت بە کەمی ڕێژەی مامۆستایانی کورد لە زانکۆی کەرکووک کە بەشێکی زۆری خوێندکارانی زانکۆکە کوردن و کێشەیان دەبێت لە کاتی ئەنجامدانی تاقیکردنەوەکان کە بە زمانی عەرەبی دەکرێن. بە بڕیارێکی حکومەتی عێراق و لەسەر داوای زانکۆی کەرکووک ژمارەیەک مامۆستا و پسپۆڕ لە زانکۆکە دامەزران. ساڵی ئێمە کۆمەڵە دەرەزی وەزیفیمان لە وەزارەتی خوێندنی باڵاوە بۆ گەڕایەوە. تەماشای کۆلیجەکانمان کرد لە هەر جێگایەک خاڵی لاوازمان هەیە لە هەر بەشێک پێوستمان بە مامۆستای پسپۆڕە کە خەلەلێکی زانستیمان هەیە. گواستنەوەی ڕێژەیان بۆ کرا لە حکوومەتی هەرێمی کوردستانەوە بۆ زانکۆی کەرکووک دابەش کراونەتە سەر کۆلیجەکانمان. کەناڵی کەرکووک زۆر بەزوانە دێنە دەست و دێنە دەنگمانەوە لە دوامان لێوەرەگرن ڕێنمایەکان و ئەو مەرجانەیەکەوە زانکۆی کەرکووک پەیڕەوێکە یان وەزارەتی خوێندن پەیڕەوێکە چی لە بواری کاروباری خوێندکاران لە بواری مامۆستایان بە باشترین شێواز پەخشی ئەکەن و بۆی بگاتە گوێی بینەران بۆ ئەوەی سودمند و لێ و شاری کەرکووک بێبەش نەبێ لە هەر بڕارێکە لە بەرژەوەندیان دەردەست. لەگەڵکردنەوەی بەشی زمانی کوردی کێشەی سەرەکیشمان نەبوونی مامۆستا بوو. ئەم ساڵ نزیکەی پێنج مامۆستا بۆ شەش مامۆستامان بۆ هاتووە، کێشەکانمان تەواوەتی حەلکراوە، هیچ کێشەیەکی ئەوتۆمان نییە، بەڵکو توانای ئەوەشمان هەیە لە ئایندەیەکی نزیکە بۆ ساڵی دادێ ئەگەر کرا لە کۆلێژی بنیات یاخود لە ئاداب بەشی کوردی بکەینەوە. بەشێک لەو مامۆستایانەی تازە دامەزراون و بەشێکی دیکەش کە لە زانکۆکانی هەرێمی کوردستان گەڕاونەتەوە زانکۆی کەرکووک خۆشحاڵن بە خزمەتکردنی شارەکەیان و سوپاسی کەناڵی کەرکووکیش دەکەن کە خەمخۆری کەرکووکیەکانە. دیارە ئەو گواستنەوەی خۆی لە خۆیدا، ئەو گواستنەوەی و مامۆستا کوردانە لە کۆمەڵە کێشەی زانکۆی کەرکووک لە کۆمەڵە کێشە ڕوویکردووە بە تایبەتی بۆ زمانی کوردی بۆ تەرجومەکردنی ئەو بابلێن پرسیارەکان یان وەڵامدانەوەی کە مامۆستای کوردی پێویست بوو. ئەمە چی کۆمەڵە کێشەی بۆ زانکۆی کەرکووک چارەسەر کرد. ئەو مامۆستانەی کە نەقڵ بوونا سێ بەشی زیاتری دەتوانم بڵێم هەمویان تەنسیب بوونە لە بیدایەت و لە سەرەتای پرۆسەوە ئەوان خزمەتی زانکۆی کەرکووک ئەکەن بە تەنسیب بێ ئەگەر بەم حاضر بوو بێ و ئەو دەنگوێ من ڕەتێکەمەوەکەوە لە پێناو و مەسەل لە قەیرانی داراییە ڕوویان کردبێتە زانکۆی کەرکووک. تەلەڤیزۆنی کەرکووک لە ڕێگای ئەوروپەرتیاژانی کە ئەنجامیدا بوو لەسەر کەمی مامۆستا ئەتوانم بڵێم ئەوەش یەکێکە بوو لەو هەنگاوانەی کە وای لێوە کرد کە وەزارەتی خوێندنی باڵای عێراق و هەروەها هەرێمە شاوکاری یەکتر بن بۆ ئەوەی ئەو مامۆستانە بگوازرێنەوە. بەشی ئێمەیە پارساڵ 4 مامۆستای میلاری لەم بەشەیە هەبوو، ئێستاکە نزیکەی 10 مامۆستا هەیە ئەتوانین ئیدارە و ئیدامەی بەشەکە بدەین. خۆ ئەگەر وانە بوای ئێستاکە من بەشی کوردی زانکۆی بەغا بە نمونە دێنمەوە ئیمساڵ ساڵی داهاتوو دائەخرێ بەبەهۆی نەبوونی مامۆستاوە کەواتە گەڕانەوەی ئەو مامۆستایانی کە لەسەر وەزارەتەکانی حکوومەتی هەرێمن بۆ سەر زانکۆی کەرکووک پێویستیەکی هەنووکەیی و گرنگ و پڕبایەخ. بە پێی زانیاریەکانی کەناڵی ئاسمانی کەرکووک ئەو مامۆستایانەی کە دامەزراون یاخود لە زانکۆکانی هەرێمی کوردستان گەڕاونەتەوە ژمارەیان 25 مامۆستایە و 15 مامۆستای دیکەش ناوەکانیان لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی عێراقا تا ڕەزامەندیان لەسەر بکات. شاڵاو عومەر، کەناڵی ئاسمانی کەرکووک.